السلام عليكم ورحمة الله وبركاته. سلاي خواه قولتان ليبه و دوباره قرام ولاتان لا ياريكي كا امروش ياريكي جاواز تاقيقينو خوكاري و امهم ياري جاوازش تاقيقينو لكنال ريكورد جيمر تنها اگر رتبو اوي امانو چش لياري كبين او كساني كوا حزيان با زورترين ياري بيبش نبن لبيديني او ياريانا بو امرو سير اكين بزانين كم ياري من بدلا لماني كهمان الاكس بوكس وانكا او ياري تاقيقينو الله يا جماعة نازم كامي تام وتحقيق كم أزاي نشوف كن كا كبابي كين الدنك دان سيكن أم جارة من بدل خو مياريا كم باشا دان يقل خو مهلا بشير مياريا كم باش بلام إكين الدنك دان سيكن طبعا مياريا نش معنى أما بلاكا هنا كي بلاي تو أجا بيك تام بيت أو بتمن بتمن يجبر بيرنجا بزانيت ترى معنى جياريا كان إكس بوكس يا صوب شاس تي أو عفو وغيره أم يعني أنا معن هي اللي رانا يتر كامي تان حزلية اي كاين الدنكدان او ياري كحستان لي لبشي داهاتو او ياري طاو اكين باشا حستان لك عم ياري بيم بلن اما ياري ما اكس بوكس قال بلاي فور اش بيتان نيشان دا وبرون سيري فيديو كاني رابر دوكن كاميتان حز دي او ياري اك ان شاء الله بلام ام جار من ماينكرافت طلب جيرم ازانن بوتشي لبر او يكم شد باب يتان بلن من بوكو خودي شخصي خوم حزم بياري كنيه يا عم راسي تعب من حزم بياري كنيه هم تشارغوش تشارغوش انا زمتي انا قام لموضوعك طبعا ماينكرافت يا كم العالم ابو بلاير زوري يا كم يا ريك يا كم يبدا زين ام يا ريك رانك بالزور بتاني سقالطش تام بي بي اتر ايمش تاقي كنو زرر ني وانيا اي زرر هناك انك تاقي با ام فيديو مان تايبت بي بماينكرافت بزاني ام ماينكرافت تشي وا خلق خوي بي وي گردو او دست دست بي بكا وازيلنا يعني اتر بزاني تشي تاقي اكينوا اظن مي وهم يا ري خوشا اصلا قبل او لو هم يا ري خوشا وتشرد سر ماينكرافت بلام تحقیق نو کوتم خراب نیه مش تحقیق نو پیش او دسکین بیاری کرد نوشتیش اما او تام پیبلم اما ل ام نو روجین نو ل ناو نو روجین حالیا نو روجی زور پیروزا نو مینه حاجیانا که اما چونالی چون ل سرگی ل ساله که مانگیک معنی مانگی رمضان مانگیکی پیروزا خواهی گوره چونالی برزی کرده تو با فرز چون الله بلو پای او مانگی برز کرده تو بسر مانکانی که چون ل هفته کانه اما روزی که معنی روزی هینی جشنی مسلمانانه به همش ول روز کانیش نمینه حاجیان معنی که امن و روزا تایبت ل ل ایم مسلمان و هر تاک و تاک کردن و عبادت و چون الله کاری باشه و بر روزو بون و قرآن خواندن و امشتان ل من و روزا اجرو پاداش تکی زور زوری هه یعنی اگر بونم نه علم ام شته یعنی من بون نه اگر پیشتر بون نه من چاکه گکین یک چاکه کی بده چاکه حساب کری لوانه لم نو روجا دقات کری تو یا خود بیسقات کری تو الله اعلم خوای گور خو زانات رو خو باشت زان بلا ام نو روجا زور زور تایبته بو ی ایوش اگر پیتان کری بروجو بن اگر بروجو بن تانش پیتان کری زور ترین کات یادو ذکری خواب کن اگر بروجوش بن هر یادو ذکری خواب کن که براسی از جبهه کی زوریه لگل آوشا اگر پیتان کرا قرآن بخوین نوا بزن قرآن باسی اکات چیتیانیا اگر پیشتان نکرید خیر و چاک و کاری با شب کن لگل غزم و کس و کارتانا و دواتر لگل طاوی مسلمانانو السلام علیکم ورحمت الله وبرکاته او بابتا انشاءالله پیابکم گشتوه اما چیه؟ جا با یک شته خوش تام پی بلم براستی پی تان الم یعنی اما من فرم بفور ماینکرافت و نی هیچ چی لی نازانم go on join ready and get هیچ لی ماینکرافت نازم کنفرم هر نازم ستینگ ستینگ زبطا که ایتی لادینگ ایسا فاکس دیس اما چست آه بی آواش تو آدرس کن شتو آجان درس کن شتی آجان درس کن جمع داد دم بحروش تام با درس کمی ساکنه مارکت پلیس با پلی کنه و نازنم پلی یاری کردی نه اینتر نازنم چی بچیه کریت نیو لگل سینو آل ورد نزدیک نمانه چی؟ کنن فوش تیشی که ادرسیه که چاقو اصلی حواوچ هست.
ئەمە باحروشتی دروست کردووە، ئەمە چی ئامانەتان خۆمان دروستی کرد یان چۆنە تێناگەم؟ تەمان وەکو وتم هیچ نازانم، با دەست پێ بکەین بزانین ئەگەینە چۆ کرێیت نیم هۆڵ. ئەرێ چۆنەڵێ شوێنێکی تازە دروستکە بۆ خۆت، ئەمانەوە بزانم غەڵەت نەم شوێنی خەڵکن جا ناشزانم لە خۆمەوە قساکەم بە قورآن فڕم پێویە هەر یەکەمەکەم نازانم هەرچی حادەکەمەکەم هەرچی یادەکەمەکەم کرێیت ئۆن پێڵمس نازانم زۆر ئەتیکە نووسرا فێڵمس مایۆرد سوڤایڤڵ نۆرمال باشە، با سوڤایڤڵ لێ نۆرمال بێت. نووسینەکانشی بکە مای ناشری نووسراوە خاتر خۆ عەلەقە نووسینەکان ئەنجام کردای کرێیت کەم یاخۆت تا بە کرێیت کەین هەموو شتەکان احتیادی ئەمە لێرانە بۆ خۆت چۆنەڵی شتەکان تەرتیب ئەکەیت خۆت بە کەیف خۆتە دەستکاری چێکیت چی ناکەی. بەڵام براتان خەبیر ئەلخۆ بەڕا هیچی لێ نازانێت بۆ یەکسەر کرێیت دەگەین یەکسەر چیە ناویارێکەوە بزانین چی بێ. ئیتر هەرچی معلوماتێک ئەزانن دەربارەی ماینکرافت لە کۆمنت بۆ می بنووسن چکە با یەک شتان پێ بێ یان بەڕاستی پێتان ئەڵێم من تااقەتی هیچم نییە بڕۆم لە یوتوب داشم سیکەم بزانم باسەحلەوە دەین فراید بابیکەین من تااقەتم نییە بڕۆم لە یوتوب سیکەم بزانم یارێکە چۆنە ئەبێت چی بکەی چی نەکەی بەڕاستی خوڵکی ئەو شتەم نییە باشە لە ئیش دێمەوە یەکسەرە خۆم ئەخەوم سەعات دوو دوو نی و بۆ سێ هەڵەسم ئەو کاتە ئەڕۆم نوێژی بەیانی یەکەم لە مزگەوت دواتر کە گەڕامەوە دوای کە زیکرەکان ئەخێنم دوای نوێژی بەیانی دەست ئەکەم بە یاریکردن ئیتە دوای ئەوی کە یاریەکە ئەەکەم ئەم یددیوانە دروستەکەم یەکسەر چی یەکەم ئەڕۆمە خەو جە بۆیە ئەگەر هەر شتێک ئەزانەوە یارێکش دەستی پێی کرد هەر شتێک ئەزانن دەربارەی ماینکرافت هەر کەسە و لەلای خۆی چ معلوماتێک ئەزانێت دەربارەی ماینکرافت ئەتر پێمی بلێن منیش من سێ کۆمنتەکانەکەم ڕاستی کۆمنتەکانە خوێن مۆی بینەرەکان بەس بخوا ئەمە چییە؟ ئەو ئەو ئەمە چەس ئەزانم ئەو خۆشە خۆشی فێرمانەکە غەڵەت نەبم ئەلێ بنەوە بکە ئەو چی بوو؟ خۆی وتی بنەوە کە نازانم ئەها هاشە چی بکەم ژێر خۆم بشکێنم یانەرەوە بشکێنم ئەها دارە پێشم شتێکەبی بێمە خوارە ئەو شتا ئازانم ئەمە غەڵەت نەبم وەکو ئارک سوڤایڤڵ وایە جەماعەت نازانوانەی ئارک سوڤایڤڵ یان کردووە یا خۆت نامە ڕێک وەکو ئارک سوڤایڤڵ وایە بێ خۆت بژێنی غەڵەت نەم ئەرێمە هەر نەشکا ئێ لا خۆزگە بڕۆش مایبانەوە ئەمە تۆزێ زەحمە دەشکێ ئێ ئەوە شتم بۆ کرێتەوە کاس و شتمەداتێ سڵاوت لێ بێ ماینی کراپ ئەرەوا بشکێنم بزانم ئەمبانە شتێکە چێت کیاوە بشکێنین پوتی میساو ناوەم یەکێتە خوارەوە هیچ نەبوو وەزاگە بەلە براڕۆ لەو بەحرە بەحرت ئەندیوە بەم ڕەبا ئەو وەڵای بن ئاوەکە جوانە بەڕاستی سێ یعنە سەراحەتم پێتان من کاردانەوەم چۆن بێ حەزەکەم ئەها کورە وەرە دەر وەرە دەرەوە خنکە فەقیرە کورە ماشقین کێ یان بە جدی پێتان ئەڵێم کاردانەوەم چۆن بێ بۆارێکەوە ئەلێم یعنم لە چاو سەرەوە لە چاو ئەم ڕەبع سە زوشتانە سی ژێر ئاوەگەنی علی فۆرکێ کوالێتی فۆرکێ زەوا زۆر زەخمە ژێر ئاوەکە با بڕۆین بزانین ماسی ماسی ڕاوەکە ئەوە بۆ ماسێکی ڕاو نەگەر حەزمەکرد ماسێکە ڕاوکە بام شتان هەڵ گرین ئا تەوان شتمانە دا تێکە هەڵیە گرین دێڵ دەی بشکێ ئابرا چەند بە زەحمە دەشکێ هاای بت خۆم لەحنێ خۆشیش لێیە ها هەر بە جدی گاڵتەی لێ دەچێ باگراون دەکە پشتەوەی یاریەکە لەحنێکی مۆزیقاکی زۆر هادێ و لەسەرە خۆ ئەو گوڵە بشکێنم هیچی نەدا پێم بازانم گوڵە بشکێنم ئەهێ ئەو گوڵێکی دا پێم
دو گلو گلک تداته ام جانا برین تکر تو ورا راگین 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 اوپلا قرا برا بزو خوش آزرگ لدی بس جماعت هر بجدی جیر آوگ زور جوانا يعني مرنقه يسلمتينه قن لينا ما تشيه شيره وشيره ايدانا بس والله نازم لاي من زور جوانا لا تشاو سره وي زور جوانا نازم اها اما ما باكي اه او اطاني نشتاقاني جوكار بينين ما باكي طاو او چیه؟ ما چیه؟ ما برخه صقه چیه؟ ما برازه برازه نمود؟ اها شمشیر اشتمان نیه او سیکن اما لیره به شمشیر درست کن خانو شمشیر درست کن به شد درست کن با خو من با ابتان خو من بجنی لم درگه بس یک دقیقه من چون این کم او ابیش مشیر درست کن بایی بطاین ما زودتر بشکنین اما رک عینن آرک سوروایول ها براستی رک آرک سوروایول یک با خوی بس چیه آه بس چیه به مربعی آرک سوروایول که براز اگه چی لیار تی من براز و تو براز هر همو من براز آی بود قوام لیگ دا ورا ورا مانا گئی آقا به تو قبول برازم کش اه ازم چونه ای خواد اه چونه ای خواد کوره باو چیه با گوشت چشتش کنه ای او عربی خود چون خواردن چونه آه تانه چونه ای خواد تیک هالف اه او خواردی تیک هاو بعدا جانالای بیخو بیگره بیخو باشه ما بریم زنیم برازو آجالوشی دیگه نمیدین نمردین براز معنیش بینی به مربعی اما چس آه گرگ ریوی ورا کوا چی دیاد بشم شیرم نیه بیبه من بیکوشم بزنم اطوان بیکوشم ورا وانا کی ورا کرا ورا ریوی زور که بازا زمان فیل من لیه نکات آه رای کرد ورا رانك هاي مام ريابي اما تشاس اه او تشيا او ايكا تشيا او ايكا راسا بانا ما نبيني الزانم كل رايان كل هذا اسم خاطر خوا والله منو تم مام ريابي في الباز اخري في الباز ده شو رايك ورا ورا مام ريابي بيا وايلا اه بابا نه رکوتی نه خواهر باشم مردین تیانی آبزام ایمه چیه؟ او برخ ورا گوش برخ گوش ورا برخ اجیا که چی دیاد؟ برخه که که گوش برخه که یک دقه ای گوش برخم که او تانی موطن راسه وزع من بر نه والا خیرم توزی کمو بو ها اوش خیانه که باش اشتگان تازه اشتی لیه زم نیش مال تام و خور نجیه منی زور خراب نیم اما خریده که یه او تا خوما بچو تو منو یه دوستانی بروین باش زور چاکه یک دقیقه تو باب زم امروی چی لیه او ما رو تسره باشه چون شد درسته که راو سه یک دقیقه پیش مشتی با جاریف خوما ام بشه خوما هم فیر اکیم و بزنی چون شد درست اکار ایسر رو خاندن منزانی باشه خریده من نه من ایسر میو چون شد درست کم اه هبزم اما
ئەو کردمانەیەرە. قیناکە بوون سوودی لێرە بێت لێ تێک هەڵیگرە، تێک هەڵگرتنە ئەک دەقە ڕاستە. نازم چۆن شت دروست کەم، با سێرە بناوە بکەم. ئابا بنە ڕۆ چییەوە؟ ئەوە هینە ناوی چییە؟ تۆ بڵە ناوی چی بوو؟ کورە ناوەکەی مەزان. ئابرانە ڕۆ چی دەرکرد؟ ئەها کورەخ اینمانەوە، ئامانەوە هەناسە هەناسە دان هەنەوە بێ ناسەی پڕ بێتە جەماعەت. بە هەناسی پڕ بێتەوە. وپ خەلە ڕۆژای ماسی تای ماسی ماسی ڕاکەی کوها دەوەرەمە جولیا، دەوەرەمە جولیا، وەرەمە دوودانم لێی دە. کامیان بوو؟ ئەوەیان بووە ڕای کرد دای خۆت کە بن ئاو وەرە. ئێ تا ئەو گۆشت ماسیشمان دەست کرد. ئەها خێنم کورەوەرە یەک دەقا کورەما بێ ئاگاشمان لە خۆمان بێزێ مادا خێن ماسی نانە نە تێک هاڵف ئەی بۆ نایخوا بەبزان ببیکەینەوێ. فلیسوان ئای زۆر سەیرە، ئای دوای وام کرد خواردین ئازامیزە بۆ نایخوا. بەخواری دەشت نەزانی زۆر ناخۆشە. کویک مۆف ئەوە فەڕێدانە، فەڕێ دێ نەوەی کاتە سەرەوە فەڕی نادەوە. شەومان بەسەرات پاش یەک دەقڕاوستە. سەی چەند جوان سێرم لە ولاشەکە. باشە چۆن جلو و کەڵاوشتی بۆ دروستکەین؟ لە چی دروستە بێت؟ چی پێویستە؟ سێک تەقە خواردنەکە چۆن بوو؟ ئەی هەوار چۆن بکەینە ناوورگی؟ نانە نە ئێرە ئەزان خواردن دانم بۆی بزان چیە بێت. هەرەوە بەرازەکەشی بۆ دانم، بەرازشی دەرخوارد دەدەم. نازانم تێناگەم لە مۆزوعەکە، نازانم. ئەوە وای گرێ دەدەسێەوە. باشێک دە قەزای حەسەب تەڵب خۆی دەنووسراوە داوای چیمان لێکە. ئەو دوانە ئەوەی دروست کرد. جوانە بزانم ئایسی دیکە بکەمێنانەوە تبلی بەمانە بێت بخۆ بوانە نابێت. ئەزانن چیەکەین؟ باشێ و نازم خێنم فولیان خێنم فول نییە. سی کوراوەکە زۆر قولاوە. چییە جەماع سی بنەوەکەن هەر بەجدی ئەوە چەس سی ماشاءاللە با بڕین. ئەمە چییە زۆمبی هات برانە ڕۆ ماڵی نەڕێت ترستانوی ئەوە چییە کاوە برەوە جوتکە ئادا لە خۆی. وەرە بخین کە دەی وەرە با زۆمبی بکوژین. کورە خوێنمی نێشت ئەوە بۆ نامرێ.
برانە ڕۆ چییە؟ ئەوە چی بوو کوشتمانی؟ ریسپاون نەڵێ کە ریسپاونەگەی هیچت نامینێ. ئەوە بەجددیەتی؟ ئەشیاکانم ئەو بوو تڕحێو؟ ئەمە چۆن چۆنیە خاتر خۆم یاریە نازانم. وەیبرانە ڕۆ کورەمە چییە؟ مایکرافتی خێڕی ترسناک دەرس و خاتر خوا وەرە ڕاکە. کاکەزان چەکەین ئەم بەشە هەیە بۆ خۆمان بەشت کۆکەینەوە بلێن ئێ ئێوە بژن ئێ شتەکانم کۆ نەکردەوە نایڵم ببرم یەکسەر دەرەچم سەیفیەکەم و دەرێچم باشە بلێن ئێ ئایسا موشتێک کۆکەینەوە باشە ئە ئەم جیاوشتانش کۆکەمەوە ئیشم پێ بێزانم ئاهانێ جیاوشتم کۆکەیتەوە ئەنجا بلێن ئێ دارشکێت ئابزانم ئا تاش ئەشکێت هەموو شتەکان کۆکینەوە جا لە بەشی دووەما ئەنجا ئێوە فێرم کە بزانم چی بکەین باش نییە بزانم خۆشم بزانمە گەمە جامە بۆ هەنێ معلومات کۆکەم و لەسەری ئەتر ئێوەژەوە ێزانن پێم بلێنی تی زان شتێکی دیەکە زینەگی نەچوە لەگەڵمانی کرا ڕەمانش کۆکەینەوە بابڕین بزانین گورگو ڕێویش نادۆزینەوە بەس وڵای یانم هەر بەجددی ئەم شێوازیارری سوڤایڤڵ یانم خراپ نییە زۆر خۆشە بەس چییە ئەمە چکە دیقەکەی ئاها بەو شێوازێ بۆیە یانم خەڵکێ زۆر ڕقیلەتی و خەڵکێ زۆریش حەزی پێێتی شکر شێوەکە تۆزێ منداڵانەیە بەڵامی ترەوەیە خراپیش نییە بلی زۆر خە زۆر خراپە زۆر زۆر خراپیش نییە ئەوەرە برانە ڕۆ جنۆکەی ئاوی بابە ڕۆوەرە گاڵتاو کردلاۆ جنۆکەی ناوە جەمالەوە حرەسیات ئاوەکە گرسی هەردیە ئەو چیەکەوە ئەو چیەکەەوە وی وی بەخوام کوژێ با ڕاکەم جەمات ئەوە سەگی یاویە جنۆکە یاوی و سەگی یاوی و خادر خوابانە چەس بەزانین ئەی کوا بەراز و شتەکان نەشۆ بوون سەی چۆن خۆی ماتەکان ڕسمەکەتان دیوە لەسەرە ئا لەسەرەوە شتوو لێمەش لێم دەت برامە ورچە ئەو ورچە بەشە لە خاتر خوا بە قورآن شکلی بەشکل ورچەکە لاچۆ کوڕاکە بەخوا لێمە دابا بڕۆم ئەمە چی ئەمە برا ڕۆ بۆم بوو تەقیەوە پێم چی بووە کورەمە هات کورە چییەوە خاتر خۆ زانم ئەمرێ هەروە بێتە پێش و زانمە تاوام بیکوژم لێرە دۆی برانە ڕۆ وەرە جەماعەت بەخۆ با بڕێ نەزانی چی لە یەک شتە ترسم من ئەترسم دووبارەوە شتم لێ سەرنەوە بڕین بەس پێویستەکان مەڕێ بەرخێ شتێ بزنێ کورەم هەموو ورچە چییە تومەتە ناوچەی ورچەکان برانە ڕوهات بەرەوتی هەرێ هات ئەوڕێ جەمان
باشه من بريبي كوا ها زومبي شو رأيك ده دست بوا راس ما علت بقر نجيري ودسا برا وشي كده ها بقران تيل كواني خسانا تيل خسانا وشي كوتو ده دوم از نهني هي وارا وشي يا ياري بوا خاطر خوا اوان شي اوان اوتشي ده جماعة ده بيجي سكاي ما بيجي شمشير وش الدرس كه او طاقتي نما اي والله شي هي بدي من در خوارتي دم شي هي لا نازم برا دق دا نرزيار والله وتولي شو هاتي رولا بابرينو شني خو مان لشو وارك سرفايفل بيتي يود اما نازم في معنى لي اخونا الله يجمع نازم تشكين بابرنا روسي وماسي قوري يا او يشتا طاقتي نية بروات الريوم السي خاطر خاطي نية تيان سي ازام اخوا ايه او تويني بو تويني بو تا تا او طعم من دافي ايه او گوش ماسي من دست كوت اها برای ذهنش کو کم و کوتاهی به ویدیو که دیرم با خواهد جمع دینا زم که که تو زنی با جاری ده تو انشال آو ما تا این جاگاش درست کن ها ازانن اشتی خوشه آو با خود رو رو درست کن بس مشکل همه همه دوائی همه چون سیوی کن مشکل همه همه دوائی چون سیوی کن یک دقیقه ازم سیوی تیه تو یک دقیقه آو با آو نه تیرو درس بدی؟ ایه زنی چیه کن؟ اوا بینن؟ مام ریوی بینن؟ ورا ورا مام ریوی ورا مام ریوی ورا را نگه زنه رو تکوشم سلام لخوما لا توار لي جوش ما مريبي مراو كرد زين عطاني ما مريبي مراو وزن امانة تاس اها توش حزقي بتكوشم هاتي تولاي برادر اكت كورا هيز نابينم بس ديادا ورا ايه هو ازاني چی دیگه های کوئی کنه جماعت امانه جنه کوئی کمول امانه زور چاکا اینجا چون بروینه سره و باشه ولی خوی ابی بتوانی یعنی بتوانی بی بتوانی شد دانی تیگن چون
بکنی شوین خوی اما چه زامش کنی شوین خوی یک دقیقه راب زام چون سیف بید سیف آوت او تا بحش دوزی معنو من لای بحرکی ماینکرافت کوتایی بیاری که دینم اگر نم آخ او چیه و در تری چیه و آها معنی میوی پیوه یا سیف تریه و چیه و تی نگم نازم چیه بخوان که نه آقا خیلی که طاقتی نمینه اه باری باری شل گیریم اه لایم جوگلی که ها درست من کرد جماعت لایم جوگلی که علی رانه کتایی پیدینین جایی و دارم ام بشش بدلی او به راستی معلوماتی و معنی و هیچ مالی نه از این تنها شون الله شون الله کابرانیه لپرک خویه که بنا موضوع آگای لیزنی ایمش او خو من کرده نه فورتنایت تن او بو تحقیق کرده و یک بوتم یعنی وکو تیستی خوم و تیستی کم زنم ام ماینکرافت چیه و چی نیه و ایتر اوانه شکتا و کسی نه هم بینی و بی بینن بزنن ام ماینکرافت چسوا امانه خلق حزی پیتی زورتون قرآن خوشه و زور نلین للای بحرکی ماینکرافت دینه کتای اگه بدلتان و لایک این ویدیو کن و هرچی معلومات اکتانه زانیاری اکتانه لسر ام ماینکرافت چی بکین و چون بکین و به چه و یکشتکان دروس کین و گوشتانه چون بخوین و من هیچی دین ازانم هرچی ازانن لکومنت پیمین بلین ممنونه بم تاوکو یاری کی که یا خود تاوکو بشی جمله یاری ماینکرافت بخواتان اسپیرم خواتان لگل مالا اگر حزه کن بردوام بینم یاری او ارسال لایک این ویدیو کنم سابسکرایب کنم لیرکوت گیمر کنم السلام علیکم و رحمت الله و برکاته.